ئەمڕۆ داوا ساعتی 11 و نیوی شەو تەقریبەن نامەی نارنووسی نامەیەکی ناردی بۆ فۆیسێکی ناردی بۆ تبی ئەوە من دەرەچم گردن مازاکن ساعت 1:20 دقیقه بۆ 25 دقیقه تا 1:30 نامەیەکی تری ناردووتی من ئەوە خێزانەکەم و جگەرگۆشەکەم خنکاو چەند دوای خنکانی ئەم ئافرەت و منداڵەکەی ئێوە هەواڵەکەتان پێکەین؟ هەر یەکسەر دوای ساعت 1:30 لەگەڵ کاکەشوانەیە لە پەیوەندیا بووینە هەتا ڕۆژە بۆ لەگەڵ براکانە لە پەیوەندیا بووینە هەتا ڕۆژە بۆ لەگەڵ کاهێزا شەو پێش ئێستاکە ئێمە قسەمان کردو لەگەڵی زۆر باشە لە ئێستادا دۆخی تەندروستی براکە چۆنە؟ واللهی ئەو کاتەیە کە تەلەفۆن وشتمانە کرد ئەمود تۆ کەس کێ لە دەورتە خەڵک وا ئەوی تەنها هەر خۆم ماوە مەمود بۆ هەر خۆت ماوی ئەوی قاچم ئێش پێگەشتە و لە هەمان کاتە ئەگەر بیشتوانم بڕۆم بەڕاستی ناتوانم خێزانم و ئەو جگەرگۆشە جێبێلم بە دیارە ئاوەکەوە دانیشتو ئەمڕووداوە کە دوو شەو بە لێسە ڕووی داوە لەو یەختایە وەکو بزانن چەند کەس ڕزگاری بووە خۆی یەخت نەبووە چوو بووە ئەلەن 32 کەس بوون ئەلەن 35 کەسە کاس خۆی وتی 32 کەس بووە 5 کەسیان خنکاون ماوەی چەندێکە ئەم برایەت و خێزان و مناڵەکەی ئەم وڵاتەیان بچێشتووە بەخۆ مانگێک بۆ 40 ڕۆژە بێت تەقریبا وەکاری چی بوو کە براکەت گەیە ئەو بڕیارەی کوردستان بەجێ بێڵێ وەڵای وەکار هەبوو وەکار زۆر هەبوو بۆ لەگەڵ براکانمە زۆر هەوڵماندا بەڕاستی کە زۆر هاواری لێمانە کرد تاڵینی کەین زۆر هەوڵماندا لەگەڵ براکانمانە تاڵینی نەبوو ئیتر ئەویش ناچاروتی بەخوام تاعین نابم ئەڕۆم باری مادی کاوێز باش نەبوو باری مادی باش نەبوو ئیتر بۆیە کە تاعین نەبێت و مەعیشەتێکم نەبێت ناتوانی بژی ئەویش ناچاری هەری جێشت